اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سڵاو هاوڕێیانی خۆشەویست، لە ڤیدیۆیەکی تر گەڕاینەوە لاتان لە یاری Battlefield 2042 لەگەڵ برادەرێکی خۆشەویست تازەیە. بەخێرهاتن تەگەین مامە میلەند، یەخوا بەخێری. زۆر زۆر سپاس خۆشەویستی. بە قوربانێ بم. هاوڕێیانی خۆشەویست، ماوەیەک دیار نەبووین بەهۆی چەند کێشەیەکەوە مامە چەکۆ پێی ناکرێت و کێشەی هەیە. هیوادارم لێرەوە بەخێرهاتنی کەمەوە بێتەوە، بەهۆی چەند کێشەیەک وەسە ناتوانێت. لینکی channel ەکەم لە یوتوب داناوە و هین لەبیرم چووە بۆ ئەوەی ناوتان بچێتە تیروپشک و بۆ بنەوەی چەندین خەڵات لایک و subscribe لە بیر مەکەن، یەک comment بکەن، ئیشەڵڵا شانس یاوەتان بێت بۆ بردنەوەی چەندین خەڵاتی ناوازە. ئەم بە دەست پێکەین. ئەمە چی بکەم؟ ئەمە ئاڕبی بکە و چەکەکە هەڵبژێرە. وەڵا هەر sniper ەکەم پێ، حەزم لە sniper ەکەی. زۆر بێ عەیبە. حەیف دەبابەکەم وەرنەگرت لوولەکەی بکەم بە دەم و چاویانە. وەڵا مامە هینە دوایش توانی ئەوزان بیێنیت، ناتوانی؟ ئا دوایی با لوولەکە جارێ بەدەست ئەوانەوە بێ. کێشەی نییە. بۆ بینم چیان پێ ئەگەی. بەس پەلەم لێ مەگە، من بە ئیسراحەت. ئەها سێ خەمە. ئاه برا ڕۆبا بگەڕم، وەڵا مینەکەم ئاڕنجەکەم غەڵەت هێناوە. ڕۆمامە من چیە مینە؟ ئەمە ئەزانی چۆنە؟ تانگەکە پانی کردمەوە. دوو ئارویجم پێوە ناتەقێتەوە. نانا بە زۆری پێوەنەی. ئەوە باشە، ئەڵێ زەلامیان لەگەڵان نییەوان، هەر هەمووی بەی ناتووە بە تانک. ئەوان هین ڕووسەکان، جا ئەمریکیەکان هێرش کراوەتە سەریان، ڕووسەکان ئەبێت چەکی بەقوەتریان پێ بدرێت وەک لە ئێمە بەرنەوە. ئێمە شەتاوەکو دیفاع بکەین نێڵین ئەوان شوێنەکانی پێگەکانی ئێمە ئەیبین. ئامادە بۆ چیرۆکی یاریە. عیبینە دەست ڕقەمەکەم بنووسن 449 570. کەس نەچێت تەلەفۆن بۆ ڕقەمی غازە. کوراوە منافێک کە لەسەری دیارە. ئاه headshot. هیچ sniper مێنا بزان پێمەکرێت. وەڵا من زۆر حەزم بۆ sniper ەیە. وای من لە پەنایە با بڕۆمە تانکەکە، ئەم پیشە بە من ناکرێت. ئارە بەخوا تانکێ بێنەوە نیشتەکەوم. ئەم تانگە خۆم شاگردم تیایە جا. با بتەقێتەوە یەکسەر ئەیهێنم. برا ڕاگا لە سیارە بوو چۆناو؟ وەڵا نابێ بچینەوە دیوە، ئەوێ هەر لەم دیوە شەڕ بکەین. نانا 32 نەفەرە، 32 نەفەر بەرامبەر 32 نەفەر. دعاکەیوان نێنان بەرێ. برانە بۆ sniper ە یای بە مێشکمە. هیچ نییە، هیچ نییە. گێم هێرێ. ئەرێ براکەم خۆت حاجز مەکە. نانا شێر هاتەوە ساحەکە. ئەو هاکی تانکیان لێ برا، ڕۆی ئەو هاکی لێ ئەو تەنها خۆ دەگی بە جەنازە. تۆ خۆیان دەگی بە جەنازە. ئەو خۆی کرد بە جەنازە. زۆر بەقەوەتە. ڕێک. بۆ یەک فیشەکەیم لەسەری نامرێ. بۆ سەیر. Russians are now occupying an objective. دوو کابرا نایەنەمە بێ بیکوژم. چی لێوە؟ دیارە لە تانگەکە بووم بە شەگە بە قەق بە شەوتان. دەروە کێڵێکیشی بۆ ئەگەی. ئەزانم یاریزانێکی زۆر چیشم بێخەم یانی یاریگا بێتەوە یاریزانێکی بەقوەتە لەگەڵایە. خۆشە لە ناو تانکا خۆت پیشانی توانێ جا. ئەوە کوا ئێم فەڕە وا بێنی تۆزە شەکەین. لا ئەوە بەڵە بێنەوە. ئاو کیڵە هەر لە خواوە هینی گرە نازم. گرینگ کێڵکردنە. شەرت بەشداریکردنە لە ناوەڕۆکی یاریەکە. کورە سیلاحێکم هێنا بە غەڵەت وامەزانیم سەلێیە. ئەرەڵا تانگەکە تەقی یەخوا تەقێتەوە. خوا دەستان خۆش بێ برا. سپاس بۆ تەقاندنەوە. ئەخوا ئەو سەلە نەیەنم دەری نایەنێ. ئێستا ئەوە تانگەکە زنجیر و شتەکەی بۆ بەسن ئا حازر بە باشە. با تۆزێ شەرکەم جارێ مامە. This sector is done for. Continue the defense further in. Go! جارێ با تۆزێ زەگین شەڕمان پێگریان هەروە دوورین. برۆی نەخۆش نادوێن بچیتە پێشەوە ئەبێ هەر ئەوان بێن. ئەخر خۆی واش دانراوە. یەک شتێکی زۆر ناخۆشە. چی؟ ئای شتێکی باشتر بۆ کرایەوە. چی بۆ کراوە؟ وەڵایی ئەم سەیارەیە بەس تانکەکە باشترە لەو سەیارەیە. لێ وایان کرد بە سایەقی سەیارە. ئەمە چاکۆ ئیشەڵا بەم زمانەیە تۆ ئەبێ بە ئاگر لە ناو ئەو ماپەیە. ئا بە فەق. شێرە نووسەکە هەڵەسێتەوە لە ڕازیەتەوە. تانکەکە زنجیر و شتەکەی بۆ بەسە تۆزێکی پێ ئەچێت چاوەڕێگە. برە وەڵای ئەوە نەبردم حەیام چوو مامە. با نەڕۆینە باتڵفیڵدەوە کاکە تۆ بە قسەی من ناگەیت. وەڵای بڵێم چی یاریەکم کرد پێش ئەمەوە گەرم بوو بووم وتم ئێستا زەلامی تیا نایەڵم. هیچ نییەوە تەمرینەکان ئاوا بەس کە ڕێکراوە ئەچیتەوە سەر زیڕۆ. برا ڕۆ تانکەکان چی و We have enemies attacking Bravo 1. ئەو زەلامانە کە ئەمبینی سەر دەرنایەن. بابە ساکە باش نییە. کوشتیان فیشەکەم نەگەشت. ئێ بۆ بە یەک فیشەکە مرم بە هی من نایان کوژێ؟ بە چی؟ ئی سنایپەر؟ ئا. ئاخر سنایپەرەکە دەبێ بە قوت بکرێ. وەڵای وام نەزانی. مامم دەبا بە تۆ تیای؟ ئارە وەڵا. تیان بەس شاگرد. ئەمە چییە؟ ئەمە شتە چییە من پێمە چ چەکێکە؟ ببەیە. کام ئەوەی دانەی تەقێنێ؟ کێڵێکم کرد لە خۆ. پێم وابێ. ئەم کێڵە هینی هەیە چۆن ئەڵێی ئەسیستی هەیە ئەم یاریە. ئەزانم مامە. وەڵا شتێکی باشە. وەڵا بەس بەو نامەی تۆ باشە. پاشای مۆندیال. سیس بۆ بەرامبەر یەکە برا هەر پاشایە. مەکە مەکە لایەنگری کەس مەکە ئێمە بێلایەنین. تەشهیر مەکە. ئەتوو نووسیوە دانیشە. بریتانیا فیشەکم پێ نازم بیکەیە. هەر بە پەڕەشووتی دەخوارد. ئاه برا ڕۆ یارێ تا بە دۆڕای. ئەوە چییە؟ برا ئەمەی تانکەکەی پێ بە قڕان لوولەکەی خوارە کاکە یەک تۆپە ڕێگەی ناتەقێنێ. وەڵا مامە دەستم کراوە دووسێ کێڵی جوانم کرد. ئەی دەسەگە خۆش. بژیت خوایە. یەخوا بژی. کورە نایانبینی کارێکە زانی لە بەردەمتە. بەلەدی چاکەکەی. مەرەوەڵا. ئای دەستە خۆشەوە کێ بۆ دیسانەوە؟ ئەم تانکە زۆر بێغیرەت دیارە کشایەوە. بەرگری لە دۆستەکانە بۆ بەری ناکەوێ. تانکەکەی؟ نەوەڵا تەقە لە دانەیەکەم بۆ سنایپەرە بەری ناکەوێ بەری ناکەوێ. ئاخری کوشتیە. دژ بوو بە ئەسیست بوو. نەوەڵا فیشەکان هەر بە پەنایە ڕێ بوو لە چی بۆم کا بە ئەسیست. They're weaker than when they started. Keep hitting them. بۆیە گە بەری کەوێ بێ مابێ گە خوێنی لێ بێم جا بیگوژێن بێتە کا بە ئەسیست. ئێستا تانکە نازانم بە قڕان نەچێ بە ناوت شتێ هەستەکەم ساغای تەبیعەتی مەڕ و بزن و شتانەیە. ئێ ئێستا ئەسیستێکی ئەمە چونکە لێمان بوو ئەوە هێت شۆت. براو دەبابە تەقێنەرە مامە شارەزای هەیە لە تەقاندنەوە. والله ئێوە پێوەیەنێم ئیتر ئەوە ئەسیست. چی بە دەستە لە دەبابەکەیە؟ ئەی ساروخە بەس ئەوەنە بە خۆت نییە چاوەڕێکم بتەقێتەوە من تانکەکەی خۆم بێنم. تانکێک مێ میزی نەکرد. میلاد برا چۆنی براکە. چۆنی ماڵە ئاوا بێ. ئەڵێن دەبابە هەیە. ئەرەوەڵا براکەم میزی نەگرت. ئەو دەبابە ئێوە نازان بڕۆن. بەڵام سایەقەکەیەتی. Bravo 1 not secured. لولەکەی خوارە. وتم ئەمە لە خزمەتێ نازانێ بڕوە. قەناعەت کە لولەکەی خوارە. تۆپەکانێ بۆ لا بۆ لایە ڕۆ. ئەوە چۆنە؟ ئەوە چیە؟ چاو چاو خەریکە نابینی. تەقێتەوە. وەڵا کێڵێکم کرا گوێ لێ بوو. ئەی بژیۆ لەناو دەبابەکەی هیچ؟ سەرکەوتم بزانم چییە. یاریزانێکی زۆر بەغیرەتە لەگەڵ. کێ مێناوە دیاریکردن بڵێ؟ تانکەکەی خۆم هێنم. ئەرە تانکەکەی برات. برا. تانکەکەی بێت. Another kill. خوا ئەو هێرشە مامە تامی خۆشە بەس کە ئەو کوژنە تامی تیا نامێنێ. هەر قسەکەم تەواو نەکە کوشتم یانە. مەجال نایەن کاکە مەجال نایەن. وەڵا برا مەجال نایە. لە مەجال بە با قسەکەم تەواو وەردەگەم کاکە گوشتر. نایەڵێ ئەو شتانە نازانێ. Hostiles are trying to seize قسە تاو تانکە ئەکرێتەوە یاریەکەم تەواو بێ. بەس دیقە شەگەشی زۆر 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 فەرقی نییە لەگەڵ سێرێ. وەرە نەوەڵا شتێکی وای فەرق نییە. وەڵا بەرەکەت بۆ پیاوێ بەس هێڵ بەدبیێنەوە یاریەکە. ئەم بە دەمانچە کێڵەکەم. ئەجا بۆ تەنگە 20 کێڵم کردووە. ئەڵا خۆشە و تانکە. وەڵا بەس کەسێ لەگەڵا نەبێت تۆزێ خەتەرە، چونکە نەفەروشت بێتە پەناتەوە کە بۆمبە پیا لکێنێت و ئەو تەقێنێتەوە. ئەوە چی بوو؟ دەستکەکەم لە ئیش کەوت. ئەوە بۆ؟ چی بوو؟ وەڵی دەستکەکەم لە ئیش کەوت. خەی ناکە کێشەی نەدێ. هەر لە خۆ کوژاوە ئینیشم پێ بوو شەحن. چاک بوو؟ وەڵا مامە یەک دەقە پەلەمەکە با شتانی وە بگۆڕم باتریانە ئینا بە کەڵک نایەت ئەو باتریە. باشە من تانکەکەم هێنا باشە. باش کورە ئێستا کوژاوەتەوە ئێسەوە بە هینەکە قسە لەگەڵاکەم ئینا خراپە. باش. وەرە سەر تانکەکە بە وەرە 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 لەکوێی؟ وەڵڵاهی بە غەڵەت چووم ئەوەی پەناوە حەیف کوای کوای ئامادەی ئێ ئەمە لەسەر چی لەسەر دۆشکەکەیە؟ لۆلێ لولێ دیارە ئیتر نازانم لولێی چییە. دۆشکەیە؟ ئا. Sector is lost. لەلێی Retreat to the new بیتەقێنە؟ staging area. قەپکە قەپکە. تەقا ئەگەر تەقا. نەفەر بەردەوام بەردەممان بەردەممان. خۆمانی خۆمان. نا خوا خۆمان یەک. ئا وەڵا نەمبینی. ئەو کووە؟ نامە نەمە. برا بەسم پەلەمە. بگەڕێین. ناتوانین ڕووکەیتە خوارەوە. Hold the sector as long as you can. Objective set. چی بوو مامە ئەلێک گەڕێتەوە؟ ناردەوە. ئای گەش زۆر لە خۆتمان لەسەر. لێ بە لێ بە لێ بە. وەڵا خەریکم. ئێ. تانکێ لە دوامانەوە. ئای وەڵی سەری دەرێ ئەربیجەکەی پێنام نەفریانە گەتم لیم. وەڵای تانکەکەش لە دوامانەوە بەس تانکەکە زۆر کێشەی نەبوو. وەرە شەڕکە تا مامە ئەوە دەست پێکاتە. یەک دەق. عشقم بتوانم سیارەی بێنم ئەوەش باش. دەستیان بەسەر شوێنەکە دەزانین. ئەگەر زیاتر نییە پێشەوە باش. ئەو بەری ناکەوێ. بە قورعان سەیرە بەری ناکەوێ. ئەی لەو زۆڵە چۆن کوشتەوێ. ئای. برا ڕستیانم لەبەردەما بوو نەمزانی سەلام لە کامیان بکەم. سەلام نەکردایە بێ سەلام و کەلام چی تا تەژیرم زۆر چاک بوو. نەیانێ شەریانی. ویژدان و شت نەماوە لەم یارییە. هەلیکۆپتەری تیا بزانم خۆشە. ئارە وەڵا وەڵا چاکی تیا بەشکم. ئەو سنایپەرانە نایان بینیت. وەڵا چوومەتە سەر سەربانەکە سەر سەربانی بیناکە. ئەوە باشە. وەڵا ڕێک ماڵی سنایپەرەوە قەناعەت بکە. جا قوتای دۆزم و تەواوە بێ یاریەکە. هەر هەلیکۆپتەرێک ئەگەر توانی سەر بکەوی زۆر باشە. نەڕۆ چەکە دڵدڵە بوو. ئای یەک. گەحپیشە هێنا بە تەوقی سەرمون. ئەوانە ناخۆش. برا دڵم خۆش بوو چوومە سەربانەکە نابێت. وەڵی نامرێ. Enemies attacking Charlie 1. وەرە برا وەرە. لە ئاستی پەنجەرەکە بووم بیرم نەبوو. وەرە سەرکە وەرە. کێ من؟ ها وەرە. با بمرم. جارە تانکم نەیناوە شتێک باشترە لەو. ئەو شتە سەوزەیە. وابزانم پێ ناگەین چونکە دانەک پێی تێخست. نا نا لە تەواو سەرکەوتوون. ها لای ئەوە لای تۆی؟ ڕاستەوە ئەڵێ ئەو سێ کەسە سەرکەوتوون ها عەنکاونەکە و تۆمپان و Hostiles are عەبدوڵڵا. attacking Charlie 2. ئێستا ئەوە تۆی تەقاگەی؟ نەوەڵا ئەو کوڕێ. ئای من ئەم شتە ئیزعاجەیە. چەکی لا ئەو زۆر تانکی دیارە بەش. ئەها ئەو هەلیکۆپتەرە. باش بوو، باش بوو. پێمان دا. ئەو کێ تەقانی؟ You're outside the combat ئەم area. نەچۆ دەرەوەرە ناوە. Hostile Eh. troops concentrating on Charlie 2. ئەو بەس بۆ بوو تانکەکە ونمان کرد. ئەزانم. گەڕینەوە دوو ئاوز. بەش ناکەم. ئەم شتە چییە؟ شتێک پێ تەقەش ناکا. ڕۆژ جێگەکە و گۆڕە. بەزام وەڵا بەس دەمزانم هیچ چییە. ئێ چوومەوە سەر داشکەکە بڕۆ. ها، ئەمە چییە خۆمانە؟ ها، منیش خۆشی لەسەر. دیاری. وەڵا هەر بۆ خۆشی تەقەم لێ گوتم بەشکێم بکوژم. بێویژدانی نێمەش. تانک. ئێ، وەڵا گوناح بوو. ها، ها، نەیەڵی، نەیەڵی. نازانم خوا. لەونە دیار نییە ئەی، ئەو تانکە دەرامەکە. لە بەردەمم. ئەی، کامی کردووە؟ Up front! وەڵا، وابزانم تا بزانم. تا بزانم، تا دانێکم پێ بزانم. کوشت. باش. ناوی؟ ئاو. ئەنە فەلوشە زۆر هاتووە دەنا بیناگە خوا ڕەحم. هەر خۆشە کێڵێ بە دەمانچەکەی. ئەرە وەڵا. لا، تانکەکە نەیانوە، تانکەکە تۆ با سیلاحەکەشمان بگۆڕین و دیسان زایکین ئەڵێ چی. ئەو هەلیکۆپتەرە بێ خۆش، ئەو هەلیکۆپتەرە بەس نایە بەدەم. They're attacking one of our objectives. من ئەچوومە ماپی ترەوە دوو یاریم تیا کرد ئاوا نەبوو، ئەم جۆرە نەبوو، لەمەی تۆ نەبوو. بەس چواری بوو یان ماپێکی تر بوو؟ وەڵا هەر دهین بوو، چۆن ئەڵێی پۆینت و شت بوو، گەر زۆر بوو مردیتە دۆڕای. تا نازانم بڵێم چۆن. دوای چین یاری بەشە پۆینتە. لەناو ماڵەکە یەک شەڕێکە. بدانە وەڵی چوومە ناو چوارەوە نەمەزانی تەقە لە کامەکەم. پێشینان وتیان لە دوای بەسیانەوە دوو تەقەم کەروێشەکەی. لێگەن. پێشینان وتیان لە دوای دوو کەروێشەگری هیچیانەوە ناگیرێ. جوانە. ئەبێ دوای یەک دانەکە. بەس کێشەکەی یەک دانەکەش هەمە ناگیرێن. One of our objectives has been attacked. ئای، تامیان کرد. تانکێک سایت بەر لە بەردەم یەک دێن، لەسەر یەک لێدەیە. ئەو لاوە ڕێگارەوە لێدەیە. تەمام خەونم. headshot کرد. ئەی هاوار کوشتمی وەڵای حەیف. مامە بنایتە ناو خانوەکە زۆر شەڕە گەرم و خۆشە بەس خۆیان ڕاکشێنن لەو سەر. خوای کامی. ئەتۆ لەو سەری لای تۆ شەڕە. برا. I'm reloading. برانە ڕۆکە بە قوەتن هەنێکیان. نازانم سیلاحەکەی بە قوەتە. هەنێکیان چی برا ڕۆ زۆر زۆر بە قوەتن. نا ئاخر وانیە ئێمەش بە قوەتین جازە. ئەرە وەڵا بەس ئەوان تانکیان هەیە و هەلیکۆپتەریان هەیە. وەڵی چوومە ناو دەبابەکە و تەقانیوە. هەر حساب کە نەچوو. هەر نەچوو کە باشتر بوو. ئەو شوێنەیان گرت دەزانی. We've lost Charlie 2. ئەرە وەڵا. یارەکە تۆزێ ترێ تاکێش. کێشەمان نییە با ترێشی کێش. They have Charlie 2. I need to reload. زاگە لە باش ناشێت. تۆزی دەستی لێکەیە. وەڵای ڕام کرد شامەکە چی دانێ دەوە کوشتن. Attack on Charlie 2. بەڵام بە کوڵانی شەرەوەنەیە. ئەوە نازانم ئێ ئێ بدەیتن وەرە. چی بوو؟ ئەوە ئەو شتانە چییە دایانێ تەقاکە مامە؟ وەڵا ئەوە شتی چی بوو؟ Our troops have kept the Russians away from the objectives. ئەو بۆتە. ئای خۆم چوومە بەردەمی نەمزانی ئەوان. We are moving to seize Charlie 2. سەر تانکەکە دێتەوە. شارەی تۆ؟ وەڵا من سەیارەشتم پێ نییە. تاکەکە ئیتر لەوانەیە شوێنە بگرنەوە بۆ خۆمان. تانکەکە ببن خەڵکە کەمپەرە کەمپەر. ئەوە تانکەکە مێنایە. خێر بێ ئەدی با منیش ببرم. ئەو خۆم لە قەت خۆم کوشت وتم بە بچمە ناوە تانک. ئاه کاکە چی لێ دەگەی خۆی بخاتە بەردەمە. عەیب نەبێ خستمە سەر لا. ئەوە کوێ چی بەتەمای بچیتە ژوورۆ؟ تەمام هەر سەریان دەرکرد یەکسەر لێیان بوو. Hostiles engaging Charlie 1. ها دانێ لای چە بوو ڕۆیە ژوورەوە. ئەوە نامرێ. ئەو دانێک ئاها سیلاحێکی بۆ دانێ لە بەردەمانە مامە. ئێ تەقاندمەوە. هیچ و هیچ. ئەوە مامە چۆن شتی بۆ دیاریکەم؟ بڵێم The ئالێوە. Russian reinforcements ناوێ are moving in. ناوێ دوای دوای. We are advancing on Charlie 2. بۆ خۆشم نایزان جارێ. ئەبەزی ئارە وەڵا دانەیەکی دیە وایراتم دام نایکوژم. ڕای کردووە. ئەو تانکە بینی تۆزێ ڕایان کرد. ئارە ئازادە. ئەوە چییە لە بەردەمدا سەیارە جێبێکی جوانیشە. چی ئەوە ئەبێ یەکێ ساقی کات یەکێ شت. ئای بژی. ئەوسی خۆی حەشار بە ئەو کەڵانە من کردوومە پێشوو تۆ. ئێ کوشتم. ئەرێ یەک تانک بنێمە سەیارەکەی خۆمانەوە پانیکەوە. Look front. ئەوە چییە کووە؟ جەنەکەی یەکسەر پڕم کردەوە. ئەو لە کوێ تەقەی لێکردین؟ Hostiles have taken an objective. لە کوردانەوەیە. بلا معنى لولەکەم کردووە بە دەرگاکەیە. ئێمە ئەو ڕۆبۆتانە تەقەی کاکە. ئارە وەڵا گوێم لە دەبەر و دەباغ و گوێم لە هیچ نییە. توانی کزیکەی. وەڵا کەسم کردووە مامەتەوە. برە بیکوژە بۆ تەقۆ لێ نەگرن مامە. ئەبێ بیسوڕێن تۆزر لێ خاوە. وتاری. We have started an attack on Charlie 2. ئەوە دانێتێ. دی مشکم خۆیان نەشکارنەوە. ئارە وەڵا. ئەمیش داوەکەم تۆزێ شەکەم. Charlie 1 is now ours. باوەنە لە بن دیوارەوە شەڕ ناکەین باش. ئاخر. هێشتا شکنەکەشمان نەکردووە بۆش. ناوەڵا ئەو ئاسایی Allies ناگیرێت. engaging in Charlie 2. خەریکە شوێنەکە ئەگرینەوە. برو بە قورئان Russian زۆریان assault لێم has نامرن. failed. They're retreating. بردمانەوە. Done it! ئەها بردمانە. هەر بە گاڵتەوە. ئارەوە. سەر ناوی یەکێکمان دەرەچێ ئینشاڵڵا ئەگەر قوربانە یەکێکمان دەستی خۆی چێکە. ئەمە تۆ نی. یەکەمان دەرنەچێ. ئەمەش تۆ نی. دەرنەچێ. ئەوە تۆی دڵنیا. ئەمەیان تۆی. نا، ئەوەیان تۆی. ئەی، ئەه لە ناو خۆمانە ناومانەوێ هەر باشە. ئارە وەڵا. باشە. سنایپەر هەشت کێڵ هەر بە کردووە. سنایپەر هەر بە سنایپەر هەشت کردووە. منیش هەر بە تانک و ئەم شتانە دەم کردووە لەگەڵ بە چەک و شتەکانیشەوە چێ دەبی. باشە دەستپێکێکی لەگەڵ باشە ئەسیست. بوو لە سەرەتاوە نەبکەی. باوەرە بین بە خۆمان. ئارە وەڵا. یەکەم تەمرینمان بوو تەمرینەوە وەکو تەمرین حسابە بۆ من. یاریەکانی تریش هەر ئەوەنەی پێچێ ئەگەر ئەوەنەی پێچێ تا یەکەم ئەگەر کەمتری پێچێت. مەبەستت چییە؟ هەر ئەوەنە زۆریان پێچێ هەموو یاریەکان. یاریەکانی تریش؟ ئەوڵێنە هەر جۆرەکەی ماپەکەی. ماپەکانی تریش وەڵای تەقریبن. دەوەڵا با تەواویکەم. هاوڕێیانی خۆشەویست هاتینە کۆتایی ڤیدیۆکە، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێ. وەکو پشتگیریەک لایک و subscribe لەبیر مەکەن و کۆمێنتەکانتان بنووسن، ڕەخنەکانیشتان بەسەر چاو پێشنیارەکانتان بنووسن و تەنها کۆمێنتێ بکەن لە ڤیدیۆکە ناتانەچێتە تیرپشکەوە بۆ بردنەوەی چەندین خەڵات کە لە 5 دۆلاری دەست پێکا بۆ 30 دۆلاری. ئیتر خۆت و شانسی خۆت. هیوان باشی هەمووتان، هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێ. خواحافیز.